بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لە بێوارەتان باش بێت بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر زۆر باش بێت و دەستپێکی هەفتەیەکی خۆش و تەندروست بێت بۆ هەموو لایەکتان ئەم ئێوارەیەش بەو هیوایم کە بینەری پرۆگرامی سێوی سەوز بن تاوەکو بتوانین کۆمەڵێک زانیاری لەبارەی بابەتێکی گرنگی تەندروستیەوە بەخشینەوەی ئازیز و خۆشەویست و وەکو هەمیشە شێف دیارە ئێوارە لەگەڵمانە کۆمەڵێک خواردنی بەتاممان بۆ ئامادە ئەکا. شێف دیار سڵاوت لێ بێم کاتت باش بێ تۆ چۆنی تەندروستی چۆنە باشی سپاس بژیت. ئینجا ئەم ئێوارەیە کەرەسەکانمان زۆر کوردەوارین. بەڵێ. ئەمە چییە شێف؟ ئەمە چای بەڵاڵوکە. ئەزانی تامی زۆر خۆشە؟ زۆر خۆشە تامی. جا خواردوشمە. هەرمە ڕەنگەکەشی جوانە. ئەی شێف زۆر جوانە. بۆ تۆزێ چام بۆ چەناکەی بیخۆمەوە؟ من حەزەکەم بە پەرداخی گەورە تیکەم. بەسە نە بەسە بۆی کە سارد بێتەوە بتوانم بیخۆم دەستەکانت خۆش بێ. زۆر سوپاس شێف. ئینجا پێمان بڵێ ئەمڕۆ خواردن چیمان بۆ ئامادە کەشتی زۆر کوردەواریە نابینم ئەزانم ئەمڕۆ شێف ساوەری هێناوە. ساوەرم هێناوە بە سنگ ئەکرێ. باشە. لەگەڵ بیبەری ئەلوانە دەمێکە بیبەری ئەلوانشم نەهێناوە زانی بە پیاز و پەتاتە و دارچین و بیبەر و هێل و زیرە و کۆمەڵە دەرمانە. دیارە ئێمە هەمیشە هەوڵەین کە لە پرۆگرامی سێوی سەوزەوە تامی جیاواز و خواردنی تەندروست و کەرەستەی ئاسان کە لە ماڵی هەموومانا هەیە و بتوانین خواردنی بەتام و بەچێژیشی لێوە ڕاستە دروست کەین. شێف خەڵکانێکی زۆر هەن حەزیان بە خواردنی ساوەرە و زۆر جاریش هەیە خۆی لێنانەکەی زۆر زۆر ئاسانە جا پێم بڵێ ئەمڕۆ جیاوازی لێنانەکەی تۆ لەگەڵ لێنانی ئێمە چییە کە لە ماڵەوە لێنێ؟ جیاوازی ئەمە ئەوەیە یانی پێش هەموو شتێ بڕونە بیبەری تایە پێشتر من ساوەرەکەم جوان جوان شۆشتەوە. شێف ئەگەر یەک تۆز بڕۆیتە ئەولاوە باشترە لە هاوکاران مەڵێن بۆ ئەوەی کە بە جوانی وەریگرین دەست خۆش باشە. ساوەرەکەم جوان شۆریەتەوە. باشە. ئەوە دەمێکە شتومەتەوە بەو شێوازە. ڕاستە. یەک تۆزێ زەیتی زەیتونی تێکەین ئێمە. باشە. ئەم بابەتانە پیاز و پەتاتە و بیبەرەکە جوان سوورەکەینەوە. باشە. دواتر ئەماناکەین بەسەریا. ئینجا بەهاراتەکانمان پێ بڵێیتەوە سوپاست دەکەم. بەهاراتەکانمان دارچینی تیایە ئەتوانی هاڕاویش بێ بەس من حەزم لێ کرد هەر وا بێت. باشە. هێل بە هەردوو نەوعەکەی هاڕاوەکە و ئۆریگانۆیەوە. ئۆریگانۆ لەگەڵ پاپریکایە. سیر، خوێ، زەردەچەوەیە. باشە ئەمانە بۆ ئەوەی کە تامەکەی بگۆڕێت یاخود شێوازێکی جیاوازە بۆ لێنانی ساوەر شێف من ئاوە ڕۆنەکەی بۆ زیاد دەکەم لەگەڵ پیازە ئاوی تەماتی تێکەم یاخود تەماتی بۆیم لە ڕنە و ساوەرەکەی تێکەم و ئاوی گۆشتاو تەواو. من لە جیاتی ئەوەی کە ئەو شتانە بکەم بڵێن دۆشاوانەی تێ ناکەم. شێف خۆت حەزت لە ساوەرە؟ وەڵاهی زۆر بە کەمی. من زۆرم حەز لێیەتی. نا حەزم لێیەتی خۆشم زۆر زۆر خۆش ئامادەیەکەم. جا کۆمەڵێ بابەتی جیاواز هەیە شێف لە ناو سفرەوخانەکانی ئێمە لەگەڵ ساوەرە زەڵاتەیە وایە ترشیات دروستەکەن زستانان هەر ترشیاتی ماڵەوە ڕاستە ئینجا نانی تیری ئەمانە و خواردنە ئەو بابەتانەن کە لەگەڵ ساوەرا زۆر خۆشن و ئامادەکرێن سەوزە و خواردنێکی خۆشیشە من بەلامەوە نازانم شێف تۆ بۆچی حەزت لێی نییە؟ وەڵاهی من زۆر بە کەمی ئیخۆم. خاصم زستانان خواردنێکی مناڵی زۆر خواردیە خوا عافێت بێ ئینجا ئەمڕۆ شێوازی لێنانی ساوەرەکەی شێف جیاوازە کۆمەڵێک پێکاتەی بۆ زیادەکە ئەوش پێکاتەکان پێکاتەی سادەن پەتاتێ پیازە بیبەرە لەگەڵ سنی مریشک و و هەروەها ساوەرەکە خۆیەتی لەگەڵ کۆمەڵێک بەهاراتە شێف من قەت بەهاراتم نەکردۆتە ناو ساوەرەوە ڕاستی ئەمەیان تێکا زۆر زۆر باشە خۆشە. زۆر جیاوازە دواتر پێکهاتەکان لێ وەرەگرم بۆی کە زیادی کەم با گەر پێکهاتەکان من بیڵێمەوە زەردەچەوەیە خوێیە بیبەری بیبەر نا ببورن سیری هاڕاوە پەپریکایە، ئۆریگانۆیە، هێل و دارچینیە. جا چای شێف ئەمڕۆ بە بەڵاڵوک چای ئامادە کردووە هەر زۆر زۆر تامی تایبەتە. شێف چیت بۆ زیا کردووە؟ ئەتوانی شەکر یان هەنگوینی تێکەی من یەک تۆز هەنگوینم تێکردووە. من ئامادەم کردووە پێشتر بەس هیچ کام لەوانەم بۆ زیاد نەکردووە هەر بە تاڵی خواردوومەتەوە. تامی بڵێن دارەکەی خۆیە ویستم ئەو تامە نەیە. زۆر زۆر خۆشە بەس تامی. زۆر خۆشە ئارام بەخشە. سوودەکانی ئەزانی یان؟ بەڵێ بەڵێ ئەوە چیناوە شێف لە لێنانی چا و هەروەها بەخشینی زانیاری بەسوود لەسەر چاکان بەڕاستی شکم لە زانیاریەکانی نییە چونکە خۆی لەگەڵ چایە بینێکی باشی هەیە. حەزم لێتی زۆر ئارام بەخشەوە و بۆ چیناوە بۆ سوڕی خوێن کە زۆر زۆر موهیمە تەنانەت بۆ هەندێ منداڵ هەیە بڵێن میزی ئەگیرێت ئەوە هەزە زۆر باشە بۆی. بۆ کۆئەندامی میز. باشە زۆر باشە ئینجا شێف پێمان بڵێ چی ترمان هەیە ئەمڕۆ لێرە پەتاتەی کوڵاو و بروکلی ئەبینم ئێستا ئەم پەتاتەیە دەوری شلەیەکە بینێ تەقریبەن ئا بەڵام ئاوی بۆ زیا ناکەیت. باشە. پەتاتەی کوڵاوە لەگەڵ بڕۆکلیە بڕۆکۆلیەکەشم کوڵاندووە. چەنێک کوڵانە بە نزیکەی؟ چارەگێک. چارەکێک باشە. کە کوڵاندم جوان دواتر لەگەڵ پەنیری پوک و لەگەڵ کرێم تەبخ. باشە. عەینشت. بەهاراتمان هەیە. تۆزێ لەو بەهاراتانە هەمان ئەو بەهاراتانەن تێکەڵ ئەکرێت تێک نادرێت بە سنگەوە ئەکرێت. وەکو زەڵاتێکی گەرمە بە نزیکەیی. ئەمەش جیاوازە چونکە لە ئێستایا کۆمەڵێک کەسانێکن شێف کە خواردنی تەندروست ئەخۆن خواردنە تەندروستەکانیش بە تایبەتی و کەسانی کە بڵێن ئەچنە جێم و وەرزش ئەکەن زۆرە بینین کە بە تایبەت بڕۆکلی و هەروەها گوێزەر و پەتاتە ئەکوڵێنن و هەروەها سنگیش کە ئامادەیەکەن و ئەیخۆن بەڵام دیارە هەر پێکاتەکان هەمان پێکاتن بەڵام بۆ ئەو کەسانەش دەتوانن کە بە شێوازێکی جیاوازتر تامی جیاواز توانن کە تاقی بکەنەوە. کاوە شێف بڕوکلێکەت لەگەڵ پەتاتەکە چارەکێک کوڵان باشە دواتر چی و چیمان هەبوو کرێم تەبخ و کرێم تەبخ و پەنیری پوک پەنیری پوکمان هەیە لەگەڵ بەهاراتەکانیش ئەگەر پێمان بڵێی چی و چی ئاڵاتی ڕەش باشە و پاپریکا باشە زیرە و سیر و ئەتوانی خوێ یان ماجی بەکاربێنی کێشە نابێت لەوە. کەواتە هەموو ئەو بابەتانەن کە کەرەستەی سادەن و لە ماڵەکانی ئێمەیا هەن و زۆر جار هەیە بەڕاستی شێف سەیرەکەی کە ئەم پێکهاتانان پێکهاتانەمان هەیە لە ماڵەوە بەڵام هەندێک جار هەیە بەڕاستی نازانین چی لێ بکەین ڕاستە وایە. سێکین بڕوکلێکە زەرد بووە پەتاتەکە دانراوە نازانین هەر ئەوزانین نازانین کە چۆن وایە. ئاکرێ بە شلە یاخود کۆمەڵێک هەندێک جار هەیە توانین کە خواردنی جیاوازتر تامی جیاوازتری لەگەڵ تاقی بکەینەوە وایە. ئینجا ئەمە ساوەر بە گۆشتان گۆشت بە ساوەرە شێف. ئەمە خۆی بە گۆشت زۆر خۆشە. وەنیە؟ ئا بەڵام پێم خۆش بوو ئێستادا بۆ خەڵک زۆریش باشەوە ئەمە ساوەرەکەی ئەمش دەرمانەکەنە کە لەگەڵ سنگەکەی تێکەڵەکرێ. شێف هەست ئەکەم خواردنەکە تامی زۆر جیاوازە بێ ئینجا زۆر جار هەیە ئەڵێن و هاوکارانیشم ئەڵێن ئەڵێن ئێمە ساوەرمان بە گۆشت خواردوە بە مریشک نەمان خواردوە. بەمە تاقیکەنە زۆر خۆشە. تاقیکەینەوە دواتر بێگومان ئینجا پێم بڵێ ئەمە هەر بە زەرد لێی ئەنێی؟ بەڵێ ئەمە بە زەرد لێنم. باشە. وابێ یەک قیاسی ئاوی خۆی بۆ کەم. بە قیاسی خۆیت بێگومانە بێت یەک تۆز زیاتریش وابزانم شێف قیاسەکەی ئەگەر یەک تۆزیش زیاتر بێت کێشەی نییە وەنیە؟ ئەمە هیچ کێشەیەکی نابێ ساغە. باشە جا تەمەنە خوێشی تیا کراوە خۆی. باشە شێف خەڵکی سلێمانی بە تایبەت خواردنیان هەیە ساوەری سپیە لەگەڵ شلەی بامێیان لەگەڵ شلەی تەماتاو. خواردوتە تۆ؟ ساوەر یانی بامێ. بامێ وەنیە؟ یان تەماتی سرەگە. تەماتی ڕاستە. ئینجا کەوایە خواردوتە؟ بەڵێ بەڵێ خۆ ئەوانم خواردووە. ئەوانت خواردووە بەس ئەو ساوەران بە سادەیی لێ ئەنرێ. بەڵێ. و هەندێک جاریش هەیە بینین کە کەسانێکی زۆر هەن بڵێن گۆشت ئەکوڵێنن و دواتر بە ئاوی بڵێن بە گۆشتاوەکە ساوەرەکە لێنێن و گۆشتەکەی بۆ کەن بە ئەوەش قۆزی خۆشە. ئەوەشیان هەیە بۆ کەسانی کە حەزیان بە ساوەر نییە ئەم شێوازی شێف تاقی بکەنەوە شێف ئەتوان وەنیە؟ چۆنە وەڵا شێوازێکی زۆر زۆر ئاسانیشە و جیاوازە. زۆریش خۆشە. ئینجا شێف چەنێک ساوەرەکەت هەر شتەوە یان خوسانت؟ شتمەوە و بە شتەوە. بەڵام تر جوان پاڵاوتم بۆی ئاوی تیا نەمێنێ. ئاوی تیا نەمێنێ. ئینجا ئێستا من بە دایەپۆشم. باشە بە تەقریبەن ئەوە نزیکەی لەوانەیە پێنج شەش خولەکێک بێ ئێمە گفتوگۆ ئەم بکەین. پێنج دەقە شەش دەقەی بەسە. یانی بە هەموو لێنانەکەی بەڵێ. پانزە خولەکی ناوێ. هەر ئەم نێوێ هیچی ناوێ. خواردنێکی زۆر خێراشە. خێرایە و زۆریش خۆشە و ئاسانە هەموو ئاسانیشە دانەیەکیشی تیایە. وەکو وتمان ئەمڕۆ هەوڵ ئەیین کە بە پێکهاتە و کەرەستە سادەکان کە لە نێو ماڵەکانی ئێمە هەر هەم لە نێو سەلاجەکانمانا هەم لە نێو با بڵێین دیارە پیاز و ئەوانە لە ناو سەلاجە پەتاتوان لە سەلاجە هەڵناگیرێن کە هەمانە لە نێو ماڵەکانمانە ئەتوانین کە بەو شێوازە دووبارەی کە ئێمە هەموو کاتێک کە خواردنی پێ ئامادەکەین هەندێک جارێ توانین هەر بۆ پێکهاتانە کۆمەڵێک خواردنی جیاوازتر و تامی جیاوازتریش بێگومان تاقی بکەینەوە. ئەمڕۆ شێف هەوڵەیات کە بە سنی مریشک و و هەروەها ساوەر ساوەرێک لێ بنێ کە زۆر جیاوازە ئەویش زیادکردنی پەتاتە و بیبەر و سنی مریشک و ئەو بابەتانەیە بۆ نێو خواردنەکە و هەروەها خواردنێکی تریش کە جیاوازە ئەویش بڕۆکلی و پەتاتەی کوڵاوە لەگەڵ کرێم تەبخ و هەروەها شێف بیرم چۆوە کرێم تەبخ و چیتر بوو؟ پەنیری پوک لەگەڵ سنگی مریشکە. زۆر باشە ئینجا شێف پرسیارێکم هەیە ئەزانی تۆ گروپی خوێنەکە چییە؟ ئەی زائید. ئەی زائید زۆر باشە ئەیزانی تا چەند کاریگەری لەسەر ژیان کردنی خۆت هەیە بۆ نمونە ئەزانی کە چ خواردنێک باشە بۆ تۆ وەڵای لە من کام زیاتر خواردنە لە سەوزە و دوور میوە کەویتەوە زۆر ئەخۆم. سەوزە و میوە زۆر ئاه ئەخۆی زۆر. وزام ئەمڕۆ لە خاڵێکا من و تۆ هاوبەشین منیش بە هەمان شێوە گروپی خوێنەکەم ئەی زائیدە و لەگەڵ سەوزە و میوەش بەینم زۆر باشە زۆر چاک. کەوایە پرسیارمان زۆرە لەو بابەتە ڕاستە. ئازیزانی ئێمە تەوەری ئەمڕۆمان تەوەرێکی جیاوازە و بێگومانم کە هەر یەک لە ئێمە حەزەکەین کە زانیاریمان لەسەر ئەو بارەیەوە هەبێ و بابەتێکیشە لێرە و لەوێ هەندێک جار هەیە کە باس ئەکرێ بەڵام زۆر بە کەمی ئێمە بینین کە جەخت بکرێتەوە لەسەر ئەوەی کە ئایا گروپی خوێنەکەمان تا چەند کاریگەری لەسەر ژیانکردنی ئێمە هەیە واتە ئەو نەخۆشیانەی کە باون هەن بزانین تا چەند کاریگەریان لەسەر لەشی ئێمە هەیە لە ڕێی گروپی خوێنەکانمانەوە یاخود ئەو خواردنانەی کە ئێمە ڕۆژانە ئەیان خۆین با بزانین چۆنە و لەگەڵ ئەوەشا بێگومانم کە زۆر جار هەیە ئێمە حەز ئەکەین کە زانیاریمان لەسەر ئەم بارەیەوە هەبێت و بزانین کە گروپی خوێنەکەمان چییە و چۆن کاریگەری لەسەر ئێمە هەیە و ئەگەر خوێنەکەمان هەر جۆرێک بێت ئایا گەر زائید بێ یاخود ناقس بێت چۆن لەسەر ژیانکردنمان لەسەر خواردنی ڕۆژانەمان کۆمەڵێک پەتای وەرزی هەیە کۆمەڵێک بەکتریا و ڤایرۆس هەیە با بزانین لە ڕێی گروپی خوێنەکانەوە چۆنە بۆ ئەم بابەتە و بێگومانم کە ئەمە بابەتێکە هەر یەک لە ئێمە حەزەکەین کە زانیاریمان لەسەری هەبێ بەر لەوەی کە بچمە لای میوانەکەمان هاوکارانم لەسەر ئەم بابەتە راپۆرتێکیان ئامادە کردووە پێکەوە بینەریە بین فەرموون. بە شێوەیەکی گشتی هەندێک کەس بیر لە جۆری گروپی خوێنەکەیان ناکەنەوە تاوەکو ئەو کاتەی خوێن دەبەخشن یان پێویستیان بە وەرگرتنی خوێنە بێ. بەڵام لە ڕاستیدا جۆری گروپی خوێنەکانمان زۆر کات زانیاری زیاترمان لەبارەی تەندروستیمانەوە پێ دەڵێن، بە جۆرێک لە زۆرێک لە توێژینەوەکاندا ئەو بابەتە پشتڕاستکراوەتەوە کە لە ڕێگەی جۆری گروپی خوێنەکەتەوە دەتوانرێت تێبگەین لە نەخۆشیە مەترسیدارەکان و کاریگەری لەسەر تەندروستی کەسەکان و بە نمونەش ئەوە ئاشکرا کراوە ئەو کەسانەی گروپی خوێنەکەیان ئۆیە ئەگەری توشبونیان بە نەخۆشیەکانی دڵ کەمترە. ئەمڕۆش لە ڕێگەی پڕۆگرامی سێوی سەوزەوە چەندین زانیاری نەزانراو دەربارەی جۆری گروپی خوێن و کاریگەری لەسەر شێوازی ژیانمان و تەندروستیمان دەخەینە ڕوو. دڵنیام لە ڕێی ڕاپۆرتەکەوە هەر یەک لە ئێمە حەزەکەین بزانین کە جۆری خوێنەکەمان چ کاریگەریی لەسەر ژیان کردنمانێم لە ڕووی تەندروستیمان و هەم لە ڕێی خواردنیشەوە تەواوی ئەو وەڵامانە لە ڕێی زۆر بەڕێز پرۆفیسۆر دکتۆر ڕەزا حەسەن حسێن کە بەڕێزیان مامۆستای زانکۆن ئەخەینە ڕوو. مامۆستا گیان زۆر بەخێر بێی. سڵاوت لێ بێ سەرچاوەکانم فەرموو. زۆر بەخێر بێی. زۆر سپاس. بەخێر بێی دکتۆر گیان. سەرچاوەکانم تۆ چۆنی تەندروستی و چۆنە؟ وەڵا باشم زۆر لەگەڵ سپاس. ساوەرا بینە چۆنە ساوەر خواردن؟ وەڵا خۆشە باشی خۆشە وەنیە؟ ئەگەر ئەو کۆڵێن دەستیاوێکی باشیش لێ بنێ. ڕاستە. ئەمڕۆ شێف خواردنێکی زۆر تایبەت دروست ئەکات دایمەن ئەڵێین بەو کەرەسانەی کە لە ماڵەکانمانا هەیە و جا دیارە خانمانیش بە تایبەتی ئەوانەی کە ئیشی دەرەوەیان هەیە حەزیان بە خواردنی کوردەواریە و سەریعیش بێ بێگومانم کە دواتر ئەو خواردنەش ئیشەڵا بە دڵی تۆ بێ جا دکتۆر پێمان بڵێ خۆت گروپی خوێنەکە چییە؟ من ئۆزایدم. ئۆزایدە. دکتۆر ئەمڕۆ گروپی خوێنەکەی زۆر زۆر باشە. و گەر هەڵەش نەبم ترشەڵۆکی گەدایان بەرزە کەسانی ئۆزایید وایە و گۆشت ماسی سەوزە و میوەش بێنێکی زۆر باشیان هەیە لەگەڵی زانیاری باشم کۆ کردۆتەوە لەسەر ئەو بابەتە جا دکتۆر دووبارە بەخێر بیت و پێمان بڵێ بۆچی گرنگە ئێمە بزانین جۆری خوێنەکەمان چییە ئایا تەنها لەبەر ئەوەی کە بۆ نمونە ئێمە تووشی خوانەخواستە حاڵەتێک ئەبین پێویستمان بە بڵین خەستەخانە و نەخۆشخانەی و. خوێنمان تێ بکرێت و کۆمەڵێک لەم بابەتانەی خۆ هەندێک کاتێ ئێمە پێویستەکا کە خوێن ببەخشین ئایا تەنها بەس بۆ ئەمەنە گرنگە ئێمە بزانین جۆری خوێنەکەمان چیە یاخود نەخێر کۆمەڵێک زانیاری تر هەیە لەو بارەیەوە کە ئێمە پێویستەکات بزانین کە گروپی خوێنمان چیە و ڕاستەوخۆ کاریگەری لەسەر ژیانمان هەبێ. زۆر سوپاس بەخێر سوپاس بێی. بۆ بەرنامەکەشتان. بەخێر بێی دکتۆر گیان. دیارە من پێش ئەوەی باسی گروپی خوێن بکەم پێویستە background ی لەسەر خوێن هەر سوڕی خوێن بە گشتی باس بکەم بۆی فەرموو. لەوێوە ئێمە بچینە سەر گروپی خوێن و هەروەها گرنگی گروپی خوێنەکان چییە. خۆی عادەتەن گروپی خوێن خوێن بە گشتی لە مرۆڤا سیستمێکی داخراوە ئەم سیستمە داخراوە هەموو مرۆڤێک پێنج لیتر خوێن لە لەشیا هەیە ئەمە نە کەمەکە نە زیاکە لە حاڵەتی نۆرمەڵا و پێکهاتەکەی پێکهاتووە لە دوو بەش بەشێکی شلەکەیەتی کە پێوترێ پلازمای خوێن و بەشێکیشی بریتییە لەو خانانەی کە لە ناویان وەکو خڕۆکە سوورەکان و خڕۆکەی سپی و هەروەها platelet ەکان کە پێوترێ خەپلەکانی خوێن. ئەمانە هەر یەکە و function ێکی یا فەرمانێکی دیاریکراوی خۆی هەیە بۆ نمونە مەسەلەن خڕۆکە سوورەکان فەرمانەکەی بریتییە لە ئۆکسجینە با بۆ هەموو خانەکانی لەش و پاشانی هێنێتەوانێ بۆ ناو دڵ و دڵ لە دڵی نێرێ بۆ سیپاگە بێتەوە واتە لەم سیستەمە داخراوە بۆیە زانینی گروپی خوێن لێرەوە دەست پێەکەم ئەوەیە کە ئەم سیستمە هەر کاتێک خوێن کەم بکە بە هەر هۆکارێ بێ پێویستە ئەو خوێنە تاویز کرێتەوە بۆی دیارە پێشتر هەتا ساڵی 1900 هیچ کەسێک گروپی خوێنی نازانی بەڵام لە ساڵی 1900 دا زانایەک بە ناوی لاندشتاینەر کە توانی گروپی خوێن جیا بکاتەوە و بەهۆی ئەوەی کە زانی لەسەر RBC ەکانی تا لەسەر خڕۆکە سوورەکانی خوێنی مرۆڤ دوو جۆر ئەنتیجین یاخود بڵێن پرۆتین یا polysaccharide جۆری لەو پێکهاتانە هەیە کە یەکیان A یە ئەویکیان B یە. پاش تەجروبەکردن بۆی دەرکەوت کە کۆمەڵێ خەڵک هەیە کە بەس ئەنتیجینی A یەکەی لەسەرە ئەم گروپەی ناونا گروپی A. پاشان سەیری کۆمەڵێکی تری کرد کە بەس ئەنتیجینی B لەسەرە ئەمەشی ناونا B و هەیە هەردووکی لەسەر بوو ناوی نا AB و ئەو کەسانەیشی کە هیچ جۆرە ئەنتیجینێکیان لەسەر نەبوو ناویان نا گروپی O. بەم شێوەیە تەبعەن ئەمە شۆڕشێکی گەورە بوو لە مێژووی لە مێژووە کە گروپی خوێنەکان دۆزرایەوە چونکە خوێن گواستنەوە لەمەوە پاشان دەستی پێکرد. ئەم گروپانە وردە وردە تەتەوری کرد بەس تا ئەو کاتە زائید و ناقسەکەی نەدۆزرابووە لە ساڵی 1940 تەبعەن ئەوە دۆزرایەوە کە هەشت گروپ هەیە نەک چوار چواری پۆزەتیف و چواری نێگەتیف ئەم زانایە تەبعەن جایزەی نۆبڵی پێوەرگرت لە ساڵی 1930 بەم شۆڕشە بەس یەک شت هەبوو حەزەکەمەوە باس بکەم چۆن نێگەتیف و پۆزەتیفەکەی دۆزرایەوە یعنی لە حربی لە شەڕی جەنگی جیهانی یەکەمە ژمارەیەکی زۆر برینار هەبوو کە پێویست بوو خوێنی تێبکرێ ئەو کاتێژەوە دۆزرا بۆ گروپی خوێنەکان سەیرانە کرد ئۆزایدێک ئەگەر خوێنیە بە ئۆزایدێکی کە ئەژی بەڵام ئەیانە بە هەندێکی کە ئەمردن نانەزانی هۆکارەکە چییە ئەو Rh یاخود ئەو نێگەتیڤ و پۆزەتیڤەیە. بۆیە هەر ئەو زانایە خۆی لە ساڵی 940 دا توانی ئەوەش بدۆزێتەوە. باشە ئینجا بێگومانم کە کۆمەڵێک پرسیاری زۆر هەن لەم بابەتەوە بۆ نمونە یەکێک لەو بابەتانەی کە هەیە لەوانەیە ئێمە لێی بێ ئاگا بین بەڵام بەڕاستی دکتۆر من کۆمەڵێک search ی زۆرم لەو بارەیەوە کرد کە تەنانەت توشبوونمان بە هەندێک کات هەیە بەکتریا، بە ڤایرۆسەکان، بە بۆ نمونە پەتای وەرزیەکان، هەندێک بابەتی تر هەیە کە ئێمە زۆر جار هەیە لەوانەیە بڵێین هۆکاری بە بڵێن وەک وەڵێن مەناعەی لەشی ئێمەیە بەڵام لە ڕاستیا ینی پەیوەندیەکی ڕاستەوخۆشی بە گروپی خوێنەکانمانەوە هەیە ئەمەیان چۆنە؟ خۆی لە ڕاستیا پەیوەندی گروپی خوێنەکان بە خواردن و هەروەها بە نەخۆشی تا ئێستا بە نەخۆشی چەند جۆرێ سەلمێنراوە بەڵام بە خواردنەوە تا ئێستا hypothesis ە بۆ زانستێکی تازەیە لە ساڵی 1996 ەوە ئەم زانستە زیاتر پەرەی پێدرا و بیر لەوە کرایەوە کە پەیوەندی هەیە بە جۆری خواردنەوە بەڵام بۆ نەخۆشی سەلمێنراوە مەسەلەن پێشترە زانرا کە ئەوانەی تووشی لە ئەفریقا تووشی نەخۆشی مەلاریا بن ئەو کەسانەی کە گروپی خوێنەکەیان ئەیە زۆربەی زۆریان 94% ئەمرێ بە تایبەتی ئەو جۆرێکی نەخۆشی مەلاریا هەیە بۆیان دەرکەوت لە مختبەرا کە. کاتێک کە ئەو پاراسایتەی مێشوولەکە ئەیکاتە لەشی نەخۆشەکەوە کە گروپی خوێنەکەی A بێ. ئەوە بۆ شێف بۆ من و شێف خەتەرە. بەڵێ خوێنەکەیان کۆ بڵێن خڕۆکە سوورەکانی خوێنیان کۆ بێتەوە لەسەر شێوەی گوڵێک بەڵام لە نەخۆشەکانی ترا ئەمە ڕوونایەت. گروپی خوێنە جیاوازەکانی تر. بەڵێ گروپەکانی تری خوێن ببورە واتە بی و ئەی بی و ئۆکە لەمەیا ئەوە نەبوو بەس لە ئەیەکانە ژمارەیەکی زۆرە مرد یانی حتا لە ئەفریقا ماوەی وای لێ هاتبوویان و ئەوانەی کە گروپی ئەین ئەبێ زیاتر خۆیان پارێزن لەم نەخۆشی مەلاریا لەوانی تر چونکە ڕێژەی مردنەکەی بەرز بوو بۆیە ئەوە سەلمێنراوە کە گروپی خوێن پەیوەندی هەیە بە چەند نەخۆشیەکەوە وەکو ئەوە و حتا بە سترێسەوە بە نەخۆشی کۆڤید کە لەم دوایە چەندین توێژینەوە کرا لە کاتی کۆرۆنا لەسەرەوەی کە ئایا گروپی خوێنەکان پەیوەندی پێوە هەیە ئەوە هەیە بەڵام وەکو خۆراک تازەیە کە پەیوەندی هەبێ بە جۆری خواردنەوە. باشە ئەگەر لە نەخۆشیەکانا بوەستم بۆ نمونە گەر باس لە باسمان لە A کرد بۆ B نەخۆشیەک هەیە کە ئەوان بۆ نمونە زیاتر ئاگاداری بن ئێستا بۆ نمونە بۆ A ئەزانین کە نەخۆشی مەلاریا ئەگەر بچینە هەر وڵاتێکەوە مەلاریا شتەوێ بە زیاتر بەڵێ ئاگاداری بەڵێ بەڵام خۆی بۆ گروپی B چ بەڵێ نەخۆشیەکێک کە زۆر کاریگەری مەسەلەن لەسەریان هەیە؟ نەخۆشی ئەو نەخۆشیانەی کە پەیوەند کە پەیوەندن بە گروپەکانەوە چەند جۆرێکن زیاتر لە A و لە O یا زۆر زۆرە فشاری خوێن مەسەلەن فشاری خوێن لەگەڵ کۆلیسترۆڵە بەرزی چەوری خوێن بڵێن ئەم دوانە زیاتر لەوانەیە بەرزە کە O زایدن لەوەکانی ترا کەمترە مەسەلەن نەخۆشیەکانی دڵ زیاتر مەسەلەن پەیوەندی هەیە بە O زایدەوە بەڵام هەندێک نەخۆشی تر هەیە وەکو مەسەلەن چی ترمان هەیە مەسەلەن قەڵەوی لە قەڵەویە کەوانی قەڵەویەکی زۆر هێنەوەیش هەر نەخۆشی یاخود شەکرە بڵێت ئەم نەخۆشیانە زیاتر پەیوەندی هەیە بە A کانەوە و لە B شا بەرزە بێتەوە. ئەو کەسانەی کە گروپی خوێنەکەیان B و A B وابزانم شانسێکی باشیان هەیە. بەڵێ. هەرچەند ئەمە شتێکە بێگومان لە دەسەڵاتی کەسانە چونکە ئەو کەسەی کە لە دایک ئەبێت تر خۆی ناتوانێت گروپی خوێنەکەی دیاری بکات وەکو زۆر بابەتی تر کە ئێمە ناتوانین دیاری بکەین لە ژیانی بڵێین لە دەستپێکی لەدایک بوونمانا، بەڵام لەگەڵ ئەوەشا بێت کە هەندێک زانیاری گرنگمان لەبارەیەوە بۆی کە بتوانین تەندروستیەکی باشمان هەبێ. ئینجا بێگومان زۆر بابەتی تر هەن ئەویش یەکێک لەوانە نەخۆشیە درێژخایەنەکانە. ئەمە هیچ پەیوەندی بە بڵێین گروپی خوێنەکانمانەوە هەیە، بۆ نموونە نەخۆشی شەکرەمان هەیە، نەخۆشی پەستانی خوێنمان هەیە، نەخۆشی دڵمان هەیە، نەخۆشی گورچیلەکانمان هەیە، زۆر بابەتی ترمان هەیە، یاخود نەخۆشی لەبیرچوونەوەمان هەیە، زەهایمەرمان هەیە. ئەمانەش جیاوازن بۆ گروپی خوێنەکان یاخود نەخێر؟ بەڵێ بە دڵنیایی خۆی ئەمانە ژمارەیەکی زۆر توێژینەوە لەسەرەوە کراوە کە ئەم نەخۆشیانە پەیوەندیان هەبێ بە گروپی خوێنەکانەوە و نەخۆشیەکان زیاتر لەسەر ئەساسی ئەبێ دۆزینەوەی میکانیزمێ بێ بۆ ئەوەی مەسەلەن نەخۆشی ئەگەر ئێمە باسی مەسەلەن شەکرە بکەین نەخۆشی شەکرە ئەو گروپانەی کە تووشی شەکرە بن زیاتر ئەو گروپانەن کە مەسەلەن لە وەکو باسم کرد لە جۆری مەسەلەن A یەکەیە ئەمە hypothesis ە ئەمە چەند توێژینەوەی کراوە بەڵام توێژینەوەی هەیە کراوە ئەڵێ هیچ تەسیرێکی نییە کاریگەری نییە بۆیە ئەم زانستە وەکو باسم کرد لە ساڵی 1996ەوە زانایەک بوو پزیشکێ بوو لە ئەمریکا ناوی دادۆمۆ بوو ئەم یانی هەر کەسێ لێیان مقابلەیەکی زۆر لە ساڵی دووەزارەکانا لە ئەمریکا هینێکی گەورەی نایەوە بۆیە لە زۆربەی زانکۆکانە ئێستاش لە توێژینەوان لەسەر ئەوەی کە پەیوەندی بینی نەخۆشیەکان لەگەڵ خواردنە لەگەڵ جۆری گروپەکانە تا ئێستا بە تەواوی نەسەلمانەوە وەکو وتم تەنها لە مەلاریا ئەوە سەلمێنراوە کە جۆری A بۆ ئەو جۆرە بڵێن نەخۆشی مەلاریایە بە هین سەلمێنراوە لە تاقیگەیە بەڵام زیاتر هینە hypothesis ە یانی. بۆ با بڵێین مەناعەی لەشمان بۆ مەناعەی لەشمان ئەمەش هیچ پەیوەندێکی بە جۆری گروپی خوێنەکانمانەوە هەیە بۆ نمونە زۆر کات هەیە لەوانەیە هەندێک کەس هەیە پەتایەک ئەگرێت زووتر باشە بێت لەوی تر ئەڵێن مەناعەی لەشی باشە ئایا بڵێین جۆری گروپی گروپی خوێنەکە هیچ کاریگەریکی ئەمەش لەسەر ئەم بابەتە هەیە کۆمەڵێ کۆمەڵێ توێژینەوە هەیە لەسەر ئەم بابەتانە هەندێکیان ئەڵێن ئەو گروپە بۆیە من زۆر ناوێ ناتوانم یعنی بۆی خەڵکەکە ئەوە نەبێ بزەبت بڵێم فلان گروپ ئەوە لە مەناعە زەعیفەکە ئەمە هەمووی لە بەحسا چەندین توێژینەوە کراوە هەیە لە A یا وایە هەیە لە O یا وایە یعنی تا ئێستا نەبووە بە ڕاستیەکی زانستی چونکە ئێمە بێ وەکو بە توێژینەوە قسە بکەین من لە زۆربەی سایتەکان و لە بەحسە لە توێژینەوەکانا گەڕاوم ئەمانە هەیە لە هەندێکیانە مەسەلەن لە A یا مەسەلەن مەناعەیان باشترە بەرامبەر بە. بەڵام لە توێژینەوەیەکی ترا ئەڵێ لە ئۆیا وایە ئەم حاڵەتە هەیە لەبەرئەوە ناتوانی 100% ئەمانە بڵێی تا ئێستا بەردەوامە توێژینەوە لەسەر بابەتی جۆری گروپەکانی خوێن لەگەڵ نەخۆشیەکان و لەگەڵ ویستم خواردنە. پرسیاری ئەوە بکەم بڵێم ئایا بڵێن توێژینەوەکان وەستاون لەم بارەیەوە یاخود هەر بەردەوامیان نەخێر هەیە؟ توێژینەوە هەر بەردەوامە و چەندین توێژینەوە لەسەر ئەم بابەتە ئەکرێ هەتا ئەگەنە ئەو میکانیزمی جۆرێ چۆنێتی بەڵێن ڕەبتی نەخۆشیەکە لەگەڵ گروپی خوێنەکە ئادۆزرێتەوە بۆیە پێویستە ئەو زانستە ئەو کاتە ئەبێ بە فاکتێک یعنی ئەبێ بە ڕاستیەکی زانستی تا ئەوانە یەکلایی ئەبێتەوە. کەواتە لێرەوە پێم خۆشە بە بینەرەکانمان بڵێیت وەکو ڕێنماییەک وەکو پرۆفیسۆرێک کە لەم بوارە بێگومان کە ساڵانێکی زۆرە کار ئەکەی تا چەند گرنگە ئێمە کە مناڵێک لەنێو خێزانەکانمان لەدایکە بێت یەکسەر بزانین کە گروپی خوێنەکەی چییە بۆ ئەوەی کە بۆ نمونە لانی کەم ئاگادار بین و سە لەوانەیە کەسانێکی زۆر هەبن بەتەمەنن بەڵام نەزانن گروپی خوێنەکەیان چیە هەندێک جار هەیە تووشی حاڵەتێکی لەناکاو ئەبن لەوەچە لێیان بپرسێت لەو کاتایە خێرا پێویستیان بە خوێن بێت هەندێک جار هەیە لەپڕ نەشتەرگەریەک بکرێت زۆر جار هەیە کە کەسەکە خۆی نازانێت و زۆر جاریش هەیە بۆ نمونە دکتۆر من کەسانێکم بینیوە ئەڵێن بۆ نمونە کاچێت لێ پرسن بۆ دەرکردنی هەوەیەک بێت یاخود هەر بابەتێکی تر بێ کەسەکە پشکنینی نەکردووە بەڵام پێ وترێت گروپی خوێنەکە چی هەر لە خۆیەوە لەوانەیە بڵێ ئەی زائیدە بڵێ بی زائیدە لە خۆی بابەتێکی لەم شێوەیە بڵێ و دواتر خوا نەخواستە تووشی ڕووداوێکی نەخوازراو ببێت بەپێی ئەم هەوێیە کەسەکە خوێنی تێ بکرێت. ئەمە تا چەند دروستە و تا چەند گرنگە بینەرانی ئێمە بەو هیوایەم کە کۆمەڵێک زانیاری زۆر باشیان لەو بەڵێ بارەیەوە بە بیتن. دڵنیاییەوە زانینی یەکێ لە کارە گرنگەکان ئەوەیە کە هەموو کەسێک ئەبێ هەر لە دوای لەدایک بوونیەوە گروپی خوێنەکەی بزانرێ ئەگەر خۆشی نەزانێ ئەو کەسی کە ئەبێ کەسوکارەکەی ئەبێ بزانێ چونکە لەبەر چۆن هۆکارێک کە خۆتان ئەزانن گروپی خوێن وراسیە واتە لە دایک و بێگومان باوکەوە وایە. ئەو جۆرەی دیاریەکرێ بکەیە بۆ کەسەکە پێویستە ئەوە ئەو کەسە بزانێ لە حاڵەتی کەم خوێنیە لە حاڵەتی خوانەخواستە ڕوودانی کارەساتی نەخوازراوە لەم کاتانە بە دڵنیایی کەسەکە پێویستی بەوە بێ یا لە کاتی بورانەوەیەکە یا لە هەر حاڵەتێکی ترایە بۆ ناسینەوەی زۆر شتی تر بۆیە پێویستی بەوەکە کە هەموو کەسێ جۆری و گروپی خوێنەکەی بزانێ و زانینی ئەوەیش تەبعەن یارمەتیە لە زۆر شتە نەجاتی ببێ بۆیە کارێکی ئەوەندە قورسیش نییە سەر لە تاقیکەکانە زۆر بە ئاسانی بۆ هەموو کەسێ توانێت گروپی خوێنەکەی دیاری بکرێ و بە ڕێگایەکی زۆر بەسیت و سەریع لەبەرەوە هەموو کەسێ جۆری خوێنەکەی پێویستە بزانێت. هەرچەند ئێستا سۆشیال میدیا و بۆ نموونە بوونی مۆبایل و ئەم بابەتانە زۆر کارئاسانی کردووە، بەڵام کەسانێکیش هەن لەوانەیە خوا نەخواستە تووشی بەربوونەوەیەک یاخود ڕووداوێکی هاتووچۆ بن لەو کاتەیا سەر نەپەژێت خێرا پەیوەندی بە کەسوکارەکەی بکە و بالضبط پێویستی بە ڕاستە نەشتەرگەری خێرا بێ زۆر لەم ڕاستە. کاتەیا تا فەحسی خوێنەکە و نەتیجەی خوێنەکە دەرەچێت لەوانەیە کاتی بێ و کەسە بە پەلە بێ بۆیە بەو هیوایەم کە ئەو کەسانەی کە تاوەکو ئێستا نازانن گروپی خوێنەکەیان چیە بتوانن کە بەڵێ بۆ یەک شتی کەش مهمە یعنی هەتا لە هەندێک حاڵەت هەیە کاتێک کە دایک و باوکێ مەسەلەن ئەوانەی کە گەیشتونەتە تەمەن و یا دوای شووکردن و ئەوە کە مناڵیان ئەبێ ئەبێ و دایک و باوک جۆری خوێنەکان تەبعەن بۆ فەحسیان بۆ کرێ و دیاریەکرێ چونکە ئەگەر دایکەکە ناقس بێ و باوکەکە موجەب بێ ئەو مناڵیش کە ئەبێ موجەب بێ لەم حاڵەتە ئەبێ دەرزیەکی ئەنتیجینی بۆ بەکار بهێنرێ بۆیە زانینی گروپی خوێن ئەوە زۆر لە دەستپێکەوە زۆر گرنگە. بەو هیوایەم تا ئێرە کۆمەڵێک زانیاری باشمان یابێ بە بینەرەکانمان و کۆمەڵێک ڕێنمایی باشمان یابێتنە و ئەگەر کۆمەڵێک زانیاری کەمیش بێت پەیوەندی ڕاستەوخۆی خواردن و گروپی خوێنەکەش وابزانم گرنگە بین بە بینەرەکانمان بەڵام ئێستا وچانێک وەرەگرین و بەردەوام بین فەرموو. ئازیزان ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ دکتۆر ڕەزا هاتوین بۆ لای شێف دیار بزانین خواردنەکەی بە کوێ گەیشتووە ماشەڵا زۆر دەمێکیشە خواردنەکانی ئامادەیە دووبارە سڵاوتان لەبێ بەخێر بێیتە زۆر. دکتۆر مێزەکە چۆن ئەبینی؟ زۆر جوانە دەستی خۆش بێ. دەستی سپاس خۆش بێ. دەرەجەیەکە. داوەتی منیشی. کۆمەڵێک زانیاری کەوا باشمان بەرێ لەسەر خواردنەکان ئینجا لە کاتی ناوبڕەکە کۆمەڵێک زانیاری زۆر جیاوازت وت جا پێم خۆشە بینەرانی ئێمەش لەوە بزانن ئەمە بێگومانم کەم زانیاریانە گەڕێتەوە لەوانەیە بۆ چەرخی بەردی بەڵام گرنگە کە ئێمەش زانیاریمان لەسەری هەبێ فەرموو. بەڵێ بەنیسبەت پەیوەندی گروپی خوێن بە خواردنەوە تەبعەن وەکو پێم وتی وەکو زانست تازەیە بەڵام مێژوویەکی زۆر کۆنی هەیە بەڵام لە ساڵی نەوەتەکانەوە وەکو وتم دەستیان کردووە بەوەی کە توێژینەوە بکرێت لەسەرەوەی ئایا پەیوەندی هەیە یا نا، بۆیە تا ئێستا هەر وەکو هایپۆسسێ یاخود چی پێڵێن بە ئینێک ماوەتەوە ئەم قسەیە، بەڵام خۆی لە ئەسڵا ئەوانەی کە پشتگیری ئەوە ئەکەن ئەڵێن گروپی خوێنەکان پەیوەندی هەیە بە خواردنەوە ئەیگەڕێننەوە بۆ کۆن ئەڵێن گوایە لە کۆنا سێ جۆر خواردن هەبووە خواردنی ڕووەکی خواردنی بڵێن بەرهەمەکانی ڕووەک بڵێن خواردنی بەرهەمەکانی حەیوان و هەروەها گۆشتی حەیوان و کۆمەڵگاکانی لە کۆنا چوار جۆر کۆمەڵگامان هەبوو ئێمە خۆ دەزانی کۆمەڵگەیەکیان پێیان وتووە ئەگریان ئەگراریان ئەگراریان ئەم کۆمەڵگایە کۆمەڵگایەکی کشتوکاڵی بوون و لە دێکانا نیشتەجێ بوون. ئەوانەی کە خواردوویانە ئەو بەرهەمە ڕووەکییە کشتوکاڵیانەی خۆیانن، بۆیە ئەمانە ئەڵێن ئەگراریان جەماعەتی ئەی گرووپن. بەڵێ. بۆیە لەوەوە هاتووە. مەسەلەن گرووپێکی کەمان هەیە پێیان ئەوترێ نۆمادیک. ئەو نۆمادیک واتە ئەوانەن کە کۆچەری بوون، لە شوێنێکەوە ڕۆشتن بۆ شوێنێکی تر، ئاژەڵداریان کردووە، حەیوانیان بەخێو کردووە، ئەمانە زیاتر بەرهەمی حەیوانەکانیان خواردووە. شیر و بەرهەمەکانی لەگەڵ هێلکە و بزەبت ئەمە گروپی بین بزەبت بی ئەمەیان ناو ناوە گروپی بی ئەمانە گوایە لەوەوە نیان کردووە. گروپی ئەی بی تێکەڵەیەکە تەبعەن لە بەینی ئەی و بیە دیارە هەردوو بەرهەمەکەیان خواردووە. گروپی ئۆ ئەوانە بوون کە کۆنترە یانی ئەوانە بوون کە لە چاخێکا مەسەلەن مرۆڤ هەر ڕاوی کردووە و گۆشتی خواردووە بۆیە ئێستایش کە ئەڵێن ئەوانەی کە ئۆزایدن زیاتر حەزیان لە گۆشت و بەرهەمەکانێتی و لە هەمان کاتا ئەمە ئەگەڕێتەوە بۆ پەیوەندی بینی خۆراک و جێنەتیک یاخود بڵێن بۆ ماوەی چونکە هەندێ جار Environment واتە ژینگە کاریگەری هەیە لەسەر گۆڕینی هەندێ سیفاتی بۆماوەیی. ڕەنگە بۆ نموونە ئیستا ئەوانەی کە پێیان ئەوترێ گروپی ئۆ کە هین زۆرە خۆن گۆشت زۆرە خۆن ڕێژەی بڵێن ترشی گەدەیان زیاترە لە گروپەکانی تر ڕەنگە بە مروری زەمەن ئەمە وای لێ هاتبێ چونکە هەر گۆشتیان خوارد بێ گۆشتیان خوارد بێ وای لێ هاتبێ و لەگەڵ جسمیانان ڕاهاتبێ بۆیە ئەمە بابەتێکی زانستی هێنا کە لە کۆنەوە هاتووە بۆیە جیاوازیەکە زیاتر لەوەوە هاتووە لەو خوینەوە. ئینجا بۆ سەلماندنی قسەکانی بەڕێزت ڕێک وایە بمنە من خۆم گروپی خوێنەکەم ئەی زائیدە زیاتر لەگەڵ سەوزە و میوە شایەتێکی زۆریشم لەگەڵ ئەو دوانە منیش وام زانی. ئینجا بۆ سەلماندنی قسەکانی خۆت دکتۆر تۆش خۆت وایت بۆ نمونە خۆت زۆر گۆشت خۆری؟ بەڵێ. بەڵێ منیش حەزم لە گۆشتە باشە کەواتە چونکە بی هەمە جۆرن ئەی لەگەڵ سەوزە و میوەیان وەکو خۆت ئێستا بەر بە شێوازێکی دروستیش بۆت سەلمانین کەەوە بابەتێ اینجا حەزم کرد ئەو نمونەیە هەر لێرەش باس بکەین کەوایە تۆ ئێستا تاو بەپێی گروپی خوێنەکەت کەواتە ڕاستەوخۆ پەیوەندی بە حەزی خواردنیشەوە هەیە بەڵێ ڕاستە. کەوایە ئەیسەلمێنێت ئەمە کە. بەڵێ ئەمە ئەوانەی کە لایەنگری ئەوە ئەکەن وەکو وتم ئەوانەی کە پشتگیری ئەو ڕەئە ئەکەن کە ئەڵێن خواردن پەیوەندی هەیە بە گروپەکانەوە ئەمە ئەهێننەوە بۆ ئەو بابەتە بەڵام تا ئێستا خۆ دەزانی توێژینەوە بەردەوامە بەڵێ توێژینەوە بەردەوامە لەسەر ئەو بابەتە بەڵێ. ئینجا بێگومان ئەمان بابەتێکی گرنگن و لەگەڵەوەشا ئەگەر بۆ نمونە ئێمە زانیمان گروپی خوێنەکەمان چ جۆرێکە ئەبێت ئاگاداری خواردنی خۆمان بین بۆ ئەوەی کە تەندروستێکی باشمان هەبێ. زۆر ڕاستە. زۆر باشە جا دکتۆر پێم خۆشە وردە وردە خواردنەکەی شێفیش تام کەی ساوەرەکە زۆر جیاوازە من یەکەم جارمە ساوەری سپیم بینیوە وەنیە دکتۆر؟ بەڵێ ئەمە زەردە. ئەمە زەردە وەنیە و لەگەڵەوەشا کۆمەڵێک پێکهاتی زۆر جیاوازی زیاد کردووە هەم سنی مریشکە هەم بیبەری ئەلوانە بە پیازەوە لەگەڵ پەتاتەش بەڵێ سنگی مریشکیش قەت تامت کردووە دکتۆر؟ دەستی خۆش بێ وەڵا فەرموو فەرموو منیش بێگومان تامیەکەم ئەمەش یەکێک تر لە خواردنەکانی تر جا شێف ئەمەت بۆ تێک بەینەوە دڵم نایە دڵم ناوێ قسە بەردەست ئەمان جارە دڵم نایە بۆتی تێک بەینەوە دکتۆر خۆشی وتی شێ وتی لەگەڵ ساوەرا عنی حەزم لێتی و بێنێکی باشیشم هەیە دکتۆر لەگەڵەوەیە لەگەڵ چای بین چۆنە چاش زۆر باش باشی باشە لەگەڵ چا خواردنەوەیە هەروەکو لای خۆماڵێن چای ڕەش بەس یان چای بۆن منە پێکاتە جیاوازەکان چای ڕەش بەس چای ڕەش دکتۆریش لەو بابەتە کەواتە هینا حەزی لە چاو چۆنە دکتۆر؟ خۆشە دەست خۆش بێت زیاتر لەگەڵ دەرەجەیەکە دەرەجەیەکە لەگە خوانی. کوردەواری بینە باشیان خواردنی fast food و خێرا. وەڵا من fast food وانە کەمە خۆم بەس زیاتر حەزم لە خواردنی ماڵەوەیە بەڵێ یانی زۆر باشە جا من پرسیاری ئەوەش بکەم بۆ نمونە کەسانی کە گروپ خوێنەکان O زائیدە زیاتر حەزیان لە گۆشتی سوورە یان گۆشتی سپی؟ خۆی بەپێی کتێبەکان و ئەمە زیاتر حەزیان لە گۆشتی مریشکە گۆشتی سوورە گۆشتی ماسیە ئەمانە زیاتر حەزیان لێتی بەڵێ. لە کاتی زۆر خواردنیان گرفتێک بۆ ئەو کەسانە دروست نابێت دکتۆر؟ زۆر خوا هەموو شتێ زۆر بخۆی تاوان گرفتی بۆ دروست دەبێ وەکو وتم ئەمانە یعنی هێشتا وەکو توێژینەوە نەسەلمێنراوە تەنها ئەوەیە ئەڵێ لە زانست ئەڵێ ئەو ترشی ناو گەدەی لە کەسی ئۆیا زیاترە زیاترە بەرزە بۆیە زیاتر لە ئەیا کەمە ڕەنگە ئەزێتی با باشە ئینجا من پرسیاری ئەوە بکەم لە کوردستان لێرە بۆ نە لە زانکۆکانی خۆمان و گەر بە عێراق بە شێوەیەکی گشتی باس بکەم و کوردستان بە تایبەتیش توێژینەوەمان هەیە لەسەر ئەم بابەتە ئیشی لەسەر بکرێت بۆ نمونە وەکو پرۆفیسۆرەکان دکتۆرەکان بتوانن کە بەڵێ خۆت دەزانی من بڵێن پسپۆڕیەکەم لە بواری medical فسیۆلۆجیایە بەم پەیوەندی بە خۆراکەوە نییە ڕەنگە هەبێ من ئاگادار نەبم یعنی بەڵام تا ئێستا لە بینی ئێنەکانم بینیوە لە بەغا من بینیم توێژینەوەیەکی زۆر گەورە کراوە لەسەر جۆری بڵێن گروپی خوێنەکان لەگەڵ خواردنەکانە لە جامیعەی موستەنسریە بوو وابزانم کەسێک توێژینەوەیەکی وای لەوە لەسەر ئەو بابەتە کردووە بەڵام لە زانکۆی سلێمانی تا ئێستا نازانم ڕەنگە هەبێ یانی داوای لێبوردنەکەم ئەگەر هەبێ و من نەمبینی بێ کەسێک کردبێتی با هین نەبم بەڵام من نەمبینیوە. بابەتێکی گرنگە ئەم بابەتە یاخود؟ بابەتێکی گرنگە وەکو وتم لە جیهانا ئێستا ئەو بابەتە زۆر گەرمە و توێژینەوەی زۆری لەسەر ئەکرێ بەڕاستی وەکو چۆن لە حاڵەتی کۆڤیدا ئەگەر لە کاتی بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆناکە چەندین توێژینەوە لەسەر ئەو بابەتە کرا کە هەندێک گروپیان هەیە کە زیاتر بڵێن بە تایبەتی مەسەلەن ئۆزاید یعنی ئۆزاید protective بوو بۆ ئەوە زیاتر بڵێن زۆر نەخۆشیەکە توند نەبوو تایە بەڵام ئەیەکان مەسەلەن زیاتر بە تونی ئەیان گرت. خۆزگەم بەوانەی ئۆن. بالضبط یعنی ئەمە توێژینەوە چەندین توێژینەوە ئەوەی باس کردووە کە لە ئەیەکانە بەو شێوەیە بووە لە ئۆشا بڵێن ئەوە بۆ کە زیاتر protective بووە بۆ نەخۆشی کۆرۆناکە بۆیە هەموو سەردەمێک ئێستا سەردەمی ئەوەیە چکە وەکو وتم زانستەکە تازەیە گرنگییان بەوەی کە توێژینەوە لەو بوارانە بکرێ و ئینشاڵا هیوادارم لە کوردستانیش توێژینەوە لەو بوارە لە کۆتا دڵنیا لە بینەرەکانمانەکەیتەوە کە پێویستەکات هەر کەسێک وەکو ناوی خۆی گروپی خوێنەکەی بەڵێ بە دڵنیاییەوە ئەوە کارێکی باشە و و لەو بڕوایەشام لە ئێستایا وەکو کۆن نییە هەموو کەسێک کە لە دایک ئەبێ گروپی و ئەوەی خۆی ئەزانێ و کەم کەس مەگەر هەبێ ئەوانەیشی کە نییە هیوادارم ئەوانیش بەو هیوایەم بەپێی وتەکانی دکتۆر ڕەزا هەر یەک لە ئێمە بتوانین کە بە دروستی گروپی خوێنمان واروا زائید و ناقسەکەش ئەوەش بابەتێکی گرنگە کە بزانن بۆ ئەوەی کە لە هەر ڕووداوێکی نەخوازراوی شەڵا هەموو لایەکتان تەندروست باش بن بۆی کە زووتر پزیشکەکان و کەسانی کە پسپۆڕن لە هەر بوارێک هەبێ بتوان کە زووتر بە هانای کەسەکەوە بن و لە مردن بە دوور بن ئیشاڵا و لە تەندروستی خراپیش بە دوور بن دکتۆر گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی زانیاریەکانت بەو هیوام کە زانیاری دروست و باشمان لەبارەی گروپی خوێن بە تایبەتی بەخشی بێت بە بینەرەکانمان شێف گیان ماندوو نەبی سوپاس بۆ تۆ دووبارە زۆر سوپاس شێف دەستت خۆش بێ و خواردنێکی زۆر خۆش ماندوومان کردن دووبارە سوپاس بۆ ئێوە بە یارمەتی هاوکارانم سێوی سەوزێم ئێوارێشمان پێشکەش کردن تەندروستیتان هەر باش بێ ماڵتان ئاوەدان بێ خواتان لەگەڵ بێ.